الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله براکانم خوشکە بەڕێزەکانەوانیش گوێیان لێبێ ئەم شوبهەیە شوبهەی پێنجەم وتمان یەکێک لە گومانەکانی ئەو کەسانی کە لەم مەجالەیە خەڵکێکی زۆریان فریواوە ئەویش ئەوەیە کە ئەڵێ ئەم مظاهراتانە بۆ سندنی حەقی شەرعی خۆتە و ئەوەیە کە ئەو زوڵمەی کە ئەوان ئەیانەوێ بیکەن لەسەر خۆتی لابی بۆ بەرزکردنەوەی زوڵمێکە لەسەر خۆتی تر چ مشکلەیەکی تایە ئێمە ژوتمان ڕەتدانەوەی ئەمە لە پێنج ڕوەوەیە ڕووی یەکەم و ڕووی دووهەم لە ڕووی دووهەمە لە شوێنێک شتێکمان باس کرد وتمان لەو حەدیثی پێغەمبەر صلی الله عليه وسلم حەقە شتێک لەسەری بوەستین کە ئەفەرمێ ستكون بعدی ئەثەرة وأمور تنكرونها بەم نزیکانە لە دوای من ئەثەرە دروستە بێ لەلایەن دەسەڵاتدارەکانتانەوە ماڵەکانتانە خۆن و کۆمەڵە شتێک ئێوە پێتان ناخۆشە وتیان ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەی چی ئەمرمان پێیەکەی فەرمووی ئەو حەقەی لە هی ئەوانە لەسەر ئێوە ئێوە بیدەن و حەقەکەی خۆتان لە خوا داوا بکەن چەند شتێکمان لەسەر ئەمە باس کرد وتمان ئیمامی بەیهەقی ڕەحمەتی خوای لێ بێ لەسەر ئەم حەدیثە کە لە صحیح ئیمام بوخاری و مسلم هاتووە بابی داناوە بابی ئەوەی کە باب الصبر على أذى يصيبه من جهة إمامه باسی ئەوەی کە تۆ بێ سەبر گری لەسەر ئەو زوڵمەی ئەو ناڕەحەتیەی کە لەلایەن ئیمامەکەتەوە بۆت دێت ئەبێ سەبری لەسەر بگری وإنكار المنكر من أموره بقلبه وترك الخروج عليه ئەو منکەڕی کە ئەوەی کە ئەو دەسەڵاتدارەی کە ئەو خراپەی کە ئەوەی کە تۆ بە دڵ ئینکاری لەکەی و ناچی لە دەرچی و بەرامبەری شۆڕش بکەی ئەوە مەبەستەکەی پێغەمبەرە صلی الله علیه وسلم کێ ئەم قسەی کردو ئیمامی بەیهەقی ڕەحمەتی خوای لێ بێ خۆی محەدیثێکە لە محەدیثەکان وەکو بخاری پێشتر شێخی ئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ پێشتر ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ ئەوانە من هەموو باس کرد ابن بطال ڕەحمەتی خوای لێ بێ ئەویشە فەرمێ فوصف أي النبي صلى الله عليه وسلم أنهم سيكون عليهم أمراء يأخذون منهم الحقوق ويستأثرون بها پێغەمبەر صلی الله عليه وسلم باسی وەکا لەم حەدیثە ئەفەرمێ کە کۆمەڵە دەسەڵاتدارێک دێن حەقەکانی خەڵکی چیەکەن ئەسەنن بەڵام ويستأثرون بها ینی لە جیا ئەوان حەقی خۆیان ئەیەن بەڵام ئەمان ئەو سەرۆت و سامانە ئەو دەسە ئەو پارەیە کە پێویستە بدرێ یا هی خەڵکە دێن لیانە سەنن ئەثەرەکە ئەوەیە ويؤثرون بها من لا تجب له الأثرة دێن شتێک وەرەگرن مافێک وەرەگرن لە خەڵک کە واجب نییە وەربگیرێ پێویست نابێ وەر پێویست ناکا وەربگیرێ یعنی دەسەڵاتدارەکان ئەچن ئاواکەن ولا يعدلون فيها لێی لا نادەن یان عەدالەتی تیا ناکەن وأمرهم بالصبر عليه بەڵام پێغەمبەر صلی الله عليه وسلم ئەمری کردووە کە ئەبێ سەبر گری لەسەریان والتزام طاعتهم على ما فيهم من الجور جور يعني الظلم وهروها بێ ئینسان چی بکە ملتزم بێ بە گوێڕایەڵی کردنیانەوە تەزویرات نەکەی قاچاخ بە قاچاخ شت بە لاڕێیان نەڕۆی لە بەرامبەر ئەو مافەی کە لەسەرتە ئەگەر چی على ما فيهم من الجور هەرچەنێ زوڵمیش بکەن ئەمە ئیبن بەتال لە شەرحی صحیح ئیمام بخاری واڵێ طبعا ابن حجری عسقلانی شەرحی صحیح ئیمام بخاری کردووە فتح الباری ابن بەتالیش ڕەحمەتی خوای لێبێ هەر هاتووەکو ابن حجر چی کردووە شەرحی صحیح ئیمام بخاری کردووە بەڵام کامیان لە هەمویان مەشهورترەوەی کامڕۆ لە عالەمی ئیسلامیە هەبێ فتح الباریەکە مەشهورە فتح الباریەکە مەشهورە بەڵێ ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبێ لە صحیح ئیمام مسلمە چکە ئێمە وتمان حەدیثێک لەم حەدیثانە کە یەکەم جار خوێنماوە لە شەرحی لە صحیح ئیمام مسلماتوە شەرحێکا فەرمێ وفيه الحث على السمع والطاعة ئەلەم حەدیثە هاندانی ئەوە هەیە کە تۆ بێ سەمع و تاعە دەبێ ئەگەرچی وئین کان المتولی ظالما ئەگەرچی ئەو کەسەی کە دەسەڵاتەکەی گرتووەتە دەست زاڵم بێ ئەمە کێ واڵێ ئیمامی نەوەوی ئیمامی نەوەوی کێیە یەحیە بن شەرەف الدین النەوەوی کێیە سەرمەزهەبی ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ. یعنی لە مەزەبی ئیمام شافعیە لە سەر و ئیمامی نەوەوی پیاوێتر نییە مەگەر ئیمام شافعی لە مەزەبەکەی ئەو ئەو واڵێ ئەفەرمێ فيعطي حقه من الطاعة ولا يخرج عليه ئەبێت یعنی ئەو حەقەی کە هی ئەوە حەقەکە بدرێتەوە هی دەسەڵاتدارەکە تۆ حەقی خۆت بی و نابێ لی دەرچی ولا يخلع نابێ خەلع بکرێ واتە لا ببرێ لەبەری کە زوڵمەکە لەبەر زوڵمەکە بل يتضرع إلى الله في كشف أذاه ئەمە ئەمە مەوزوعەکەیە ئیتر خۆ ئەوانە گاڵتەیان بەم قسانەیە برا خۆشەویستەکانم ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ مەسەلەن تۆ وەرە قسەکەی ئیمامی نەوەوی کە بەس مەڵێ ئیمامی نەوەوی واڵێ بڵێ براکەم نابێ تۆ بچی تەزویرات بکەی نابێ بچی خەڵک بەی بە کوشت نابێ بچی تونگ و تیژی بکەی نابێ ئاوا و ئاوا و ئاو لەم ڕێگە شەرعیانە بکەی ئەی چی بکەین کاکە ئەبێ بل يتضرع إلى الله في كشف أذاه یا يتضرع إلى الله تۆ تووشی ناڕەحەتی نەبووی زوڵمت لێ نەکراوە ئەبێت دەست بەرزکەیتەوە بۆ لای خوای گەورە و بڵێ خوایە لەسەرمانی لابە خوایە ڕەحممان پێ بکە ودفع شره وإصلاحه ئەمە بەس مەڵێ ئیمامی نەوی وای فەرمووە یەکسەر چیت پێڵێن یەکسەر تەکفیر دەکەن یەکسەر وکەن بە عەڵقە لە گوێ ئەم جارە تۆش بڵێ وەڵا قوربان گیان ئەوە قسەی من نییە ئەوە قسەی ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ لە شەرحەکەی بۆ صحیح ئیمام مسلم لە مجلدی دوانزە لە لاپەڕەی 232 باشە دیارە ئەمە طبعەکەی جیاوازترە من ئەوەی کە من هەم بوو لە شەرحی ئیمام مسلم ڕەحمەتی خوای لێ بێ دە مجلد بوو بەڵێ أبو هريرة رضاي خوای لێ بێ فەرمی پێغەمبەر صلى الله عليه وسلم فەرمی ئەمەش لە صحيح إمام مسلمة ئەفەرمی عليك بالسمع والطاعة في عسرك ويسرك ومنشطك ومكرهك وأثرة عليك پێغەمبەر فەرمی صلى الله عليه وسلم تۆ گوێڕایەڵ بە گوێ بگرە و گوێڕایەڵیش بە گوێ بگرە پشت هەڵمەکە کە گوێت کرد گوێڕایەڵیش بە سەمع و طاعە ئەوەیە ئێستا بۆ تۆ ئەم دەرسە گوێت لێیەتی بەس بە قسەی ناکەی یعنی ئیتاعی ناکەی بەڵام تۆ گوێ لە دەرسەکە ئەگری و جێبەجێشێکەی ئەوە تاعەتەکەیە فی عسریکە ناڕەحەت بووی هەر جێبەجێی بکە هەر گوێگر و مطیع بە و هەروەها وە یوسریکە ئەو کاتانەشی کە ئاسانکاری پێ دەڵکرێ و دەسەڵاتە دەیە دیسان هەر گوێگرتوو بە ومنشطك ومكرهك ئەو کاتانی کە گەنجیت قوتت هەیە و ئەو کاتانەشی کە بێقوەتی وأثرة عليك و هەروەها ئەگەر هاتن ماڵەکەشیان بردی تۆ هەرچی بکە هەر گوێڕایەڵ ئەم حەدیثە لە صحیح ئیمام مسلم هاتووە بە ژمارەی 4860 ئیتر نازانم ئەم ئیمام مسلم ئەم حەدیثانی لە کوێ ناوە خۆی دروستی کردووە ئەمە لە کوێ هاتبێ یەکێ و نە نەزان بێ بڵێ باشە ئەبێ ئەمەی چۆن دروست کرد بێم کابرایە ئێمە ژەڵێن عاقڵ ئەوە سەنەدی هەیە سەنەد سەنەدی هەیە ئەم حەدیثانە هەمووی یعنی لە ئیمامی نەوەویەوە کە ئیمامی نەوەوی ئەمە گەڕێتەوە ئەفەرمێ ئیمام مسلم ئیمام مسلم فەرمێ حدثنا فلان بن فلان فلانی کوڕی فلانی تر ئەم فلانی کوڕی فلانە محدثین قسەیان لەسەر کردووە کێ و کێ نییە قال أخبرنا فلان بن فلان ئەویش ئەڵێ فلانی کوڕی فلان هەواڵ یاینێ حتا ئەگا بە ئەبوو هورەیرە و هەتا ئەگا بە پێغەمبەر صلی الله عليه وسلم ئێ ئەمانە هەمووی ضابطن هەمووی عادلن مەجالی ئینکاریکردنی تیا نییە درۆیان لێ نەبیستراوە سيء الحفظ نین حەدیثەکانیان عەنعەنەی تیا نییە یعنی ئەوەی کە هاتووە بە حەد بە سەنەدی صحیح هاتووە ئاوا ئیمام مسلم ڕەحمەتی خوای لێ بەم حەدیثانەی هێناوە شيخ إسلام ابن تيمية رحمة الله عليه فرمي فهذا أمر بالطاعة مع استئثار ولي الأمر أو أمر بطاعة دەسەڵاتداران واتە تۆ بێ لەو دەسەڵاتی کە ئەوان هەیانە لەو حەق و حقوقی کە لە تۆی داواکەن تۆ بێ جێبەجێکی ئەگەرچی مافەک یعنی مافەکانیشت نەدەن استئثاری شتیان هەبێ وذلك ظلم منه ئەمە ابن تيمية رحمة الله فەرمێ ئەگەرچی زوڵمێکیشە لەلایەن ئەوانەوە ونهى عن منازعة الأمر أهله وە هەروەها پێغەمبەر صلی اللە علیە وسلم نەهی کردووە لەوەی کە بچی منازعەی دەسەڵاتەکەی کەی ئەو لابەری بۆی خۆم بچمە شوێنەکەی وذلك نهي عن الخروج عليه ئەمەش نەهیە لەوەی کە نابێ لێی دەرچی لأن أهله هم أولو الأمر الذين أمر بطاعتهم ئەهلەکەی کامەیە ئەو ئولو الأمرانن ئەو خاوەن دەسەڵاتانن کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەمری کردووە کە ئیطاعەیان بکەین وهم الذين لهم سلطان يأمرون به ئەوانیش کێن ئەو دەسەڵاتداران کە دەسەڵاتیان هەیە و ئەمرەکەن بە. فەرمان دەرەکەن. وليس المراد من من يستحق أن يولى ولا سلطان له ولا المتولي العادل لأنه قد ذكر أنهم يستأثرون. ئەمە مەبەست پێی ئەوە نییە کە تۆ بێ ئیلا گوێڕایەڵی کەسێکی عادل کەی، یعنی بۆ زاڵم نابێ گوێڕایەڵی بکەی. کێ واڵێ؟ شێخ ئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ. لأنه قد ذكر أنهم يستأثرون. لەبەرئەوەی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی ئەوان ئیثارەیان هەیە، ئیستئثاریان هەیە، ئەثەرەیان هەیە، کەواتە بێت تۆ چی بکەیت؟ تۆ سەبر بگری. کەواتە پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ دەسەڵاتدارێکی زاڵم ئەگینا کە عادل بوو کەس هیچ ناڵێ، ئیلا مەگەر خەڵکێک هەر منازعە بکە، خەڵکێک وا فێر بووە ڕەخنەیان لە ئیمامی عوثمانی شەگر، ڕەخنەیان لە ئیمام عەلی شەگر ڕەزای خوای لێبێ، و ڕەخنەشیان لە پێغەمبەر صلی الله علیه وسلم کرد کە ڕؤوسی خەواریجەکان بە پێغەمبەر صلی الله علیه وسلم وت اعدل یا محمد، عادل بە ئەی محمد صلی الله علیه وسلم. ئەوەی تر ئەو منازعەیە هەر هەیە، چەنێ عادل بی ئەوانە ئەوە ئەڵێن. بەڵام ئەمەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمیەتی بۆ ئەو خەڵکانەی نەفەرمووە، بۆ دەسەڵاتدارانێکی زاڵمی فەرمووە، وەکو شێخی ئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ باسیەکە. وإن كان مستأثرا وهذا باب واسع. ئەمە لە منهاج سنەی نەبەوی بە هەمان شێوە هاتووە، مجلدی سێ لاپەڕەی 395. قال العلماء معناه، إمام نووي رحمة الله عليه بفرمي علماء فرمينا معناه أم حديث أويا تجب طاعة ولاة الأمور فيما يشق وتكرهه النفوس. يعني طاعة ولاة أمور ده صلاة داران واجبة أجر شي نفسي شت بينا خوش به. هاي تجنيك ما بين يستا. يعني تولى ناخي خوش، يعني حتى وكو آل سنة، حتى وكو كسيكي يعني الراس رو لسر أما زبا أجر شي نفسي شت بينا خوشة أو حقيقة أو أن أوال لي كان بو ظلم لي كان بو شويته بطاعة يمكي. بلام فيما ليس بمعصية أجر شي نفست بينا خوشة أجر شي بلاته وقرصة فيما يشقه وتكرهه النفوس وغيره مما ليس بمعصية. بلام لشتيكا كمعصية نبي تۆ داوا لێ بکە نەچی بۆ مزگەوت، داوا لێ بکە نوێژ نەکە، ئەمانە گوێڕایەڵی نییە. بەڵام لەو شتێک کە مەعروفە ئەبێت تۆ جێبەجێکی، لەو شتێک کە مەعروفە ئەبێت کە جێبەجێکی تو بیدەیت. وقال أيضا إمام نووي رحمة الله عليه الأثر، إيه أثر چییە کە پێغەمبەر صلی الله علیه وسلم باسی کردو لەم حەدیثانەیە؟ ئەفەرمێ هي الاستئثار والاختصاص بأمور الدنيا عليكم. شتە دنیایەکان، ئەو شتانەی کە دنیاویە کە حەقە بیا بە تۆ بەڵام نادات، ئەوە پێوترێ ئەثەرە. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ دەسەڵاتدارانێکتان تووشە بێ ئەبێ بە تووشەوە، ئەوە صفاتەکەیانە ئەبێ سەبرگر. ئەی ئیمامی نەوەوی هەر بەردەوامە لە قسەکەی، ئەی ئیسمە وأطيع وإن اختص الأمراء بالدنيا. ئێوە گوێڕایەڵ بن، ببیستن و گوێڕایەڵ بن ئەگەرچی ئەوان هەر دنیاویستیش بکەن، پارەکان هەمووی چڕن بۆ خۆیان، بەڵام تۆ هەر سەبرگرە. ولم يوصلوكم حقكم مما عندهم، حقي ونين ئێوە هەر سەبرگر. کێ واڵێ؟ ئیمامی نەوەوی لە شەرحی مسلم لە مجلدی دوانزە 225 لەم طبعەیە کە لەم کتێبە باس کراوە. باشە برا گیانەکەم، ئەوە ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبێ شەشسەد حەوسەد ساڵەوە پێشم قسەی کردو. ئیتر نازانم ئەو ئەبێ عەڵقەلەگی چه دەسەڵاتدارێ و بێ وەختی خۆی ئەم قسانەی کردو. بەویش ئەڵێن ناتوان وا بەو بڵێن، ناتان وا بە شێخی ئیسلامی ابن تەیمیە بڵێن، بەڵام ئیتر بە ئارەزوی خۆیان درۆ بوختان بۆ تۆکەن. جا ئێمەش ئابەمانە لوتیان نەشکێنین، ئەڵێن بەخوا کاکە گیان ئەمە هیچی قسەی ئێمە نییە و ئەوە قسەی ئەو عولەمایانەیە ڕەحمەتی خۆیان لێبێ کە هەموو مسلمانان لە هەموو دنیا شانازی پێوەکەن. خۆ براک ئەمڕۆ هیچ یەکێک لە گروپە ئیسلامیەکان بە گومڕا و ناگومڕاوە ئینکاری ئیمامی نەوەوی ناکرد. کەستان بیستۆ ئینکاری ئیمامی نەوەوی بکەن ڕەحمەتی خوای لێبێ؟ مشریکەکانیش ئینکاری ناکەن لەم زروف و زەمانەیە، ناتوانن ئینکاری بکەن بەو شێوەیە. ئیبن حەجەر ڕەحمەتی خوای لێبێ لە فەتح الباریە مجلدی سیانزە لاپەڕەی هەشت لە کتابی ئیماریا بە هەمان شێوە ئەثەرا فەرمێ ئەوەیە کە حەقەکانتان نادەنێ، تۆ بێ حەقەکە حەقی خۆت بدەی، ئیشی خۆت جێبەجێکەی، مافەکە بەی، ئەو گەر ئەویش حەقت نایەتێ تۆ سەبر گرە. ئیثارا فەرمێ ئەوەیە. پاشان حەدیثێکە یەنێ حذیفەی کوڕی یەمان صاحبی سڕی پێغەمبەر صلی الله علیه وسلم، ئێستا چینە وەجی ثالث و رابع و خامس و کۆتایی پێیەنی. ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی، کێ فەرمێ؟ حذیفەی کوڕی یەمان. ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی یەکون بعدی ئەئمة لا يهتدون بهدايا، لە دوای من کۆمەڵە دەسەڵاتدارانێک دێن بە هیدایەتی من ناڕۆن بەڕێوە، بە هیدایەتی من ناڕۆن بەڕێوە، ولا يستنون بسنتي. لەسەر سوننەتی منیش نین. کێ؟ کۆمەڵە پێشەوایەک. ئەم قسە وازحە؟ لەسەر هیدایەتی من ناڕۆن، ئەو ڕێگەی من دامناوە، و لەسەر سوننەتی منیش نین. زۆر ڕوونە. خەتەر نییە لەسەر سوننەتی پێغەمبەر صلی الله نەبی؟ زۆر خەتەرە. خەتەر نییە ئەو هیدایەتی ئەو هێناوێتی تۆ لێی لابەی؟ ئێمە خەتەرە. ئێمە پێغەمبەر صلی الله فەرمێ لە کوێ؟ لە صحیح ئیمام مسلم دیسان 4891 ئەم حەدیثە. ولا يستنون بسنتي بە سوننەتی منیش ناڕۆن بەڕێوە. کاکە خۆ حکم بەخوا و بە ئیسلام ناکە، خۆ حکم بە سوننەت ناکە. ئێوە پێغەمبەر ما فەرمی فەرمی حەقنا یعنی بە مافی یعنی بەس لەسەر سوننەت ناڕوا، لەسەر قورئان ناڕوا. ئەوەتە بە وازحی پێغەمبەر صلی الله علیه و سلم وا فەرمی لا يهتدون بهداي بە هیدایەتی من نا هیدایەت نادەن ناڕۆن. ولا يستنون بسنتي ولا سر سنتي من جنين. ئیتر بڵێم چی؟ وسيقوم فيهم رجال قلوبهم قلوب الشياطين في جثمان إنس. لەمە ڕوونتر هەیە پیاوانێکیان تایە لەو دەسەڵاتدارانە دڵیان دڵی شەیطانە بەس لە جسمی ئینسانایە، جسمەکە ئینسانە بەس دڵەکە شەیطانە ئیبلیس. ئەمر بە خێرەکە نە. ئێ قال حذيفة، حذيفة کە صاحبی سڕی پێغەمبەر بۆ صلی الله علیه وسلم سڕەکانی لای ئەو داناوە. حذيفة ئاگا لێ بێ کە عومەری کوڕی خەتاب پێڵێت تخوا تخوا سوێنتەم بەخوا ناوی منی تایە ئەو منافقانە، یعنی من لە منافقەکان پێغەمبەر حسابی نەکردوم توێتی نەوەڵا توێتیانی بەستە بە کەستر ناڵێ. كيف أصنع يا رسول الله إن أدركت ذلك؟ وتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باشە من بگەم بە ڕۆژێکی وا چی بکەم؟ چۆن بەرامبەر هەڵوێستم چییە بەرامبەرم دەسەڵاتدارانە؟ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی تسمع وتطيع للأمير یا وتطع للأمير. ئەم ڕیوایەتە ببیستە گوێ بگرە و جێبەجێشی بکە ئەوەی کە ئەوانەیڵێن. وإن ضرب ظهرك، ظهر چییە؟ پشتە. ئەگەر لە پشتی شیای وأخذ مالك و ماڵەکەشی بردی. لەمە ڕوونترەیە براکەم. باشە مەگەر نەڵێ حەدیثە ئەمڕۆ. باشە گەر مامۆستایەکی ئەهلی سوننە بێتە سەر تەلەفیزۆن و ئەم قسەیە بکە بەس نەڵێ حەدیثە، کۆمێنتی خەڵک چییە بێ بووی؟ ئەی دوایی بڵێ وەڵا قوربان ئەمە حەدیث بوو ئەمەی کەوتم. ئا چاو لێیە ئەم جاجینەوە بە خۆی ناڵێ. ئەوە چ هاسەی چۆن کڕیویانە؟ چاو لێیە ها چۆن کڕیویانە؟ ئەمە چییە برا؟ ئێوە بە هەموو بارێ هەر قسە تا هەر جنێوان، بە هەموو بارێ هەر تانەکە ئەیەن. لەبەرەوە موتو بغەیظکم، بمرن بە ڕقی خۆتانەوە. دینی خوا ڕوونە و ئێمە لەسەر ئەم دینە پاکە ڕۆین. دووسبەی ئەوە خوای گەورە و باڵادەست ئەوەی فەرموو، ئەوەش سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. پێغەمبەر فەرمی وإن ضرب ظهرك وأخذ مالك، لە پشتی یای و ماڵەکەشی بردی چی بکە؟ هەر فاسمع وأطع، هەر گوێ گرتوو بە تۆ گوێ بگرە و جێبەجێش بکە، ئیطاعەش بکە، گوێ ڕایەڵیش بە، گوێ بگرە و گوێ ڕایەڵ بە. لە کوێ هاتووە؟ لە صحیح ئیمام مسلم 4891. هیچ ناڕوونیەکی تایە ئەم حەدیثە، هیچ ناڕوونیەکی تیا نییە، نە لەسەر سوننەتە ڕۆن نە لەسەر هیدایەتە ڕۆن. لەوەش خراپتر دڵیان دڵی شەیطانە و بەس جسمەکەیان ئینسانە. ئێ پێغەمبەر صلی ئاوای فەرموو. ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ، طبعا بيجو الشيخ إسلام ابن تيمية رحمة الله عليه بفرمي فهذا أمر بالطاعة مع ظلم الأمير. أما أمر كرنا بالطاعة با ظالم، ظالم يشبه أميرك با سروكك ظالم بي. لكو والي شيخ إسلام ابن تيمية لمنهاج السنة النبوي سي سي صو نو سي. إمام النووي رحمة الله عليه بفرمي وفي حديث حذيفة هذا لحديث أم حذيفة إسلام حديثك الجراية رحمة الله عليه بفرمي شي ورجيري لزوم جماعة المسلمين وإمامهم. أبي إنسان لقل كومالي مسلمانان به، لقل عامي مسلمانان به، لقل تاك إمامك يا نابا، تاك سروكك مسلمانان نابا، ووجوب طاعته وإن فسق وعمل المعاصي من أخذ الأموال وغير ذلك. تو جرايل بابا فاسق يشبه فاسق بچي إنسان فاسق به، زیناکە، قەتلەکە، ماڵی حرامە خوا، ڕیبا خوا، عارەقە خواتەوە، ئەمە هەمووی فیسقە. یعنی فسق، فسق و فجور، ئیتر هەموو تاوانە گەورەکان ئینسان پێی فاسقە بێ. وإن فسق بە هەرچی فسقە بیکە من أخذ الأموال وغير ذلك. أها يكسر إمام نور رحمة الله عليه يان پیغمبر صلى الله عليه وسلم بۆچی لەم شتانە باسی ئەفەری کردووە؟ هەرچی کێشەی ئەم وڵاتانەی هەمووی لەسەر پارەیە. ئەها ئەڵێ دزیەکە، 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 هەمووی لەسەر پارەیە، هیچی لەسەر دین نییە، هەمووی لەسەر پارەیە. تێگەی براگیانەکەم لەسەرەوە خەڵک شۆڕش ناکە بڵێ وڵات نایەڵێ بچم بۆ نوێژی جەماعەت، لەسەر ئەوە نایکە بڵێ وڵات نایەڵێ بانگ بەم، لەسەرەوە نایکە بڵێ نایەڵێ ئافرەت خۆی داپۆشێ، هیچی لەسەر ئەوە نییە. ئەی لەسەر چی؟ لەسەر پارەیە. هەر لەسەر پارە نییە هەمووی. ئێ ئەثەرەکە بۆیە پێغەمبەر صلی باسی ئەم ئەثەرەی کردووە نا تۆڵی باشە ناو ئەم هەموو زوڵم و زۆرەیە بۆچی پێغەمبەر بەس باسی ئەثەرەکە بەس باسی پارە دزین و وانەکە یعنی پارەت ناتێ پارەکە دەبە بەس بۆ باسی ئەمەی کردووە ئەوەیە مەسەلەکە فتجب طاعته في غير معصية ئەبێت تۆ گوێڕایەڵی بکەی بەڵام کەی زانیت معصیەتی تیا بگوێ مەکە ئیمامی نوێ ڕەحمەتی خوای لێ بێ لە شەرحی مسلمە ئەمە یەنێ هەتا کۆتایی ئەوە وەجهی دووەم وەجهی سێهەم ئیتر کورتیەکەین و تۆزێ بۆیە پێنج وەجەکە فریا بکەوین إن شاء الله وەجهی سێهەم أن من منهج أهل السنة مقابلة منع الحقوق والظلم من الحكام بالصبر والدعاء والتضرع لا بالمظاهرات والاعتصامات والإضرابات ئەمەش قاعیدەیەکی گەورەیە لە مەنهەجی ئەهلی سوننە ئەفەرمێ مەنهەجی ئەهلی سوننە وایە بەرهەڵستی ئەوەی کە حەقت مەنعەکرێ و زوڵمت لێ ئەکرێ بەرهەڵستی ئەمە بەچی ئەبێ بە سەبر ئەبێ و بە دوعا و گەڕانەوە بۆ لای خوا ئەبێ نەک بە مزاهرات و هتافکێشان و ئیضراب بێ نەچی بۆ دەوام و مانگرتن و ئەم جۆرە شتانە بێ خۆ بەڵێ ئەمە ئێستا ئەکرێ و عامی خەڵگەی کە بەڵام ئەوە مەنهەجی ئەهلی سوننە نییە مەنهەجی پێغەمبەر نییە صلی الله علیه وسلم مەنهەجی صحابە نییە مەنهەجی تابعین نییە مەنهەجی چوار مەزهەبەکە نییە مەزهەبی ئەوان نییە ئێ تۆ سەد کەڕە بە چاکیەزانی مشکلەی خۆت ئێمە وەکو دین باسەکەین باسی دینەکەین باسی غەیری دین ناکەین ئێمە ئێمە باسی طریقەی شەرعیەکەین بۆ گەیشتن بەخوا تێگەی براکەم ئیمامی ئاجوڕی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ من التحذير عن مذهب الخوارج بۆ ئەوەی کە لە مەذهبی خەواریج ئاگا لێبێ خەواریجی تەکفیری نەگەیتە ئەوان ئاگاداربی نەوەک پاڵبەی بەوانەوە ئەوەیە ولم ير ما فيه بلاغ لمن عصمه الله کەسێ خوا بیپارێزێ لە مەزهەبی ئەوان عن مذهب الخوارج ولم ير رأيهم بۆچوونی ئەوانی نەبێ وصبر على جور الأئمة صبر گرێ لەسەر زوڵمی دەسەڵاتدارەکان وحیف الأمراء ولم يخرج عليهم بسيفه بە شمشێرەکەی دەرناچێ بە چەکەکەی ناچێ بەرامبەریان بوەستێتەوە وسأل الله العظيم كشف الظلم عنه خوای ئەم زوڵمان لەسەر هەڵگری وعن جميع المسلمين لەسەر هەموو مسلمانان ئیمامی ئاجوڕی ڕەحمەتی خوای لێبێ بیستوتانە ئیمامی ئاجوڕی دوعا بکە بگەڕێرەوە بۆ لای خوا ودعا للولاة بالصلاح دوعا بۆ دەسەڵاتدار بکە کە خوا هیدایەتی با چاکی کە وحج معهم حجیان لەگەڵا بکەی وجاهد معهم كل عدو للمسلمين جیادیان لەگەڵا بکەی وصلى خلفهم الجمعة والعيدين وإن أمروا بطاع وإن أمروه بطاعتهم فأمكنته طاعتهم أطاعهم أمريان بيكر بطاعت توش طاعت بكي يعني سبحان الله ولا أنسي كري مالك ئیبن عومەر ڕەزای خوای لێ بێ لە دوای حەجاجەوە نوێژیان کردووە حەجاجی کوڕی یوسفی سەقەفی بەقەی کوردەواری ئێمە ئەڵێ پێنجوێنی ئەڵێ ئەڵێ بەقەی توکی سەری خۆی خەڵکی کوشتووە لەم عێراق مسلمانی کوشتووە گەورە تابعینی کوشتووە حتی هەندێک لە تابعین هەر تەکفیریشیان کردووە دەی ئیبن عومەر لە دوایەوە نوێژی کردووە کاک کەسێ لە بزانە ئیبن عومەر ڕەزای خوای لێ عەبدوڵای کوڕی عومەری کوڕی خەتاب چەند متابعی سوننەتی پێغەمبەر صلی الله علیه و سلم بووە دەی نوێژی لە دواوە کردووە ئەنەسی کوڕی مالی هەر خۆی دە ساڵ خزمەتکاری پێغەمبەر صلی الله علیه و سلم بووە نوێژی لە دواوە کردووە ئەمانەش پیاوی ئەو بوون استغفر الله خوا بمان پارێزە لەم قسە بەتاڵانە بۆیە فەرمی ئیمامی ئاجوڕی ئەبێ طاعتیان بکە وإن لم يمكنه اعتذر إليهم نەشی توانی عذریان بۆ بێنێتەوە وإن أمروه بمعصية لم يطعهم وتیان خراپە بکە بە گوێیان مەکە وإذا دارت بينهم الفتن لزم بيته فتنە لە نێوانی ئەمانە ڕوویان دەسەڵاتدارانە یان بەیەکە بچێتەوە بۆ ماڵەوە مەقی نەبێ وەکەفە لسانه ويده زمانی بگرێ بڵاوی نەکاتەوە دەستیشی بە هەمان شێوە ولم يهوي ما هم فيه ولم يعن على فتنة فمن كان هذا وصف كان على الطريق المستقيم إن شاء الله حەقی نەبێ بەسەرم بەزم و ڕەزمەوە کە لە بینی خۆیانە ڕۆیا دەسەڵاتدارەکان ئەوە هەر کەسێ ئاوا بکە ئەوە لەسەر صراط المستقیم ئەگەر کەسێ وانەکە پێچەوانەکەی بکە وەکوی کە تەکفیرەکان و ئەمڕۆ لە عالەمی ئیسلامی ئاکرێ ئەوە لەسەر طریقەی مستەقیم نییە ئەمە ئیمامی ئاجوڕی ڕەحمەتی خوای لێبێ لە شەریعە یای هێنێ کە کتابێکە لە کتابەکانی عەقیدە ناوێک لە ناوەکانی عەقیدە چی الشەریعەیە شيخ إسلام ابن تيمية رحمة الله عليه فەرمی لەو ئوسولانی کە نصي لەسەر هاتووە أن الإمام الجائر الظالم يؤمر الناس بالصبر على جوره وظلمه وبغيه ولا يقاتلونه دەسەڵاتدار هەرچەندێ زاڵم بێ و زوڵم بکا و ستەم بکا ئەبێ سەبر گەی لەسەر زوڵم و ستەمەکەی وەکو چۆن کەما ئەمر النبی صلی الله علیه وسلم بذلك في غير حديث لە زیاتر لە حەدیثێ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەمری پێ کردووە فلم يأذن في دفع البغي مطلقا بالقتال بۆی زوڵم ڕەتکەیتەوە نابێ بچی قیتال بکەی شەڕکەی لەبەری دەسەڵاتدارەکە زوڵم لێکە غەڵەت. کەچی سەیرە سبحان الله مانە ڕێگەڵە بێ بچی شەڕکەی لەگەڵی ئێ برا پێغەمبەر فەرمی سەبر گرە شەڕی چیەکەی هەتا کۆتایی هەتا کۆتایی ئیترەوە قول شيخ إسلام ابن تيمية قول ابن أبي العز حنفي وأما لزوم طاعة وإنجار لأنه يترتب على الخروج من طاعة من المفاسد أضعاف ما يحصل من جورهم أما الرقص كي سرتاك كردمان إمام ابن أبي العز حنفي لشرح عقيدة طحاوية فرمي وأما لزوم طاعة وإنجار سەبارەت بەوەی کە تۆ بێ گوێڕایەڵی دەسەڵاتداران بکەی ئەگەرچی زوڵمیش بکەن و زاڵم بن چونکە بۆ لأنه يترتب على الخروج من طاعة من المفاسد أضعاف ما يحصل من جورهم یعنی ئەوەی کە تۆ ئەیچنیتەوە لەوەی کە دەرەچی لیان یعنی لە جیاتیەوەی سەبر گری ئەچی دەرەچی لیان ئەوە نەتوشی مەفسەدەبی چەند جار لەوە زیاترە کە ئەوان زوڵمیان کردووە مەسەلەن ئەو معاشە ناتێ یان کارەبا و ناتێ یان ئاو ناتێ یان شتێ لە پارەکە دەبە ئێ تۆ دەی خەڵکەی بەکوشت نەفس بە پارە کڕێتەوە ناکڕێتەوە خوای گەورە فەرمی ومن أحيا فكأنما أحيا الناس جميعا هەر کەسێ نەفەری لە مردن ڕزگار وەکو هەموو سەرزەوی ڕزگار کرد ئەوەشی بیمرێنێ وەکو هەموو زەوی سەرزەوی مرانە بێ ناکڕێتەوە براکەم ئەو نەخەتەرە بۆیە فەرمێ بل في الصبر على جور تكفير السيئات ومضاعفة الأجور صبر گرە بۆچی لەبەری صبر لەسەر ئەو جەور و ئەو ئەو زوڵمەی ئەوان تكفير للسيئات خوا گوناحەکان ئەسڕێتەوە کاکە صبر گرە براکەم گوناح تەسڕێتەوە و ئەجر لای خوا زۆرە ئەجر لای خوا زۆرە ئیتر دلیل زۆر زۆرە لەسەر ئەمە دلیل لەسەر ئەمە ئاەتی 128 سورة عراف بنووسن خوای گەورە فەرمی قال موسى لقومه استعينوا بالله واصبروا موسا بە قەومەکەی وت، ئەی قەومەکەی من، ئیستیعانە بە خوا بکەن، بگەڕنەوە بۆ لای خوا، داوای یارمەتی لە خوا بکەن، سەبر گرن. سەبر بەرامبەر بە کێ؟ بەرامبەر بە فیرعەون. فیرعەون کافر بوو یا موسڵمان بوو؟ کافر بوو. ئیتر لەمە زیاتر ئێ برا، ئەتەوێت چی بڵێم؟ ناو بڵێم؟ حیزب بڵێم؟ چی بڵێم؟ ئێوە موسا، ئەعراف ئایەتی 128. خوای گەورە فەرمی ان الارض لله یورثها من یشاء من عباده ئەم زەویە هی خوایە خوای گەورە خۆی ئەزانێ کێ ئەخاتە سەر ئەم زەویە والعاقبة للمتقین بەڵام عاقبە دەر بۆ متقی و لە خوا ترس ئەوەی لە ڕێگە ڕاستەکەوە ڕۆ ها قسەکەی ئیمامی ئاجوڕی یا خوای گەورە فەرمی و ئەوڕثنا القوم الذين كانوا يستضعفون بڕۆی ئاەتە پیرۆزە فەرمێ ودمرنا ما كان يصنع فرعون وقومه وكا وما كانوا يعرشون لێرە ئەفەرمێ چی بما صبروا لەبەرەوەی سەبریان گرت ئا سەبر چەند مهمە خوای گەورە تەدمیری فیرعەون و عەرشەکەی کرد لەبەرەوەی کە سەبریان گرت بسم الله لەبەرەوەی کە سەبریان گرت و پێغەمبەر فەرمی صلی الله عليه وسلم من رأى من أميره شيئا يكره فليصبر ئەوەی کە لە ئەمیرەکەی شتێکی بینی با سەبر بگرێ پێی ناخۆش بوو سەبر بگرێ سەبر بگرێت هەتا کۆتایی ئیتر زۆرێک دەلیلمان لەسەر ئەوە هەیە لە سنەتی پێغمبەر صلی الله عليه وسلم زوبەیری کوڕی عەدیە فەرمێ چوین بۆ لای ئەنەسی کوڕی مالیک وتمان ئەرێ بەڕاستی حەجاج ناخۆشی کردووە چی بکەین چی بکەین؟ ئەنەس فەرمی اصبروا سەبر گرن فإنه لا يأتي عليكم زمان إلا والذي بعده شر منه سوێن بێ یەک ساڵ نایە ئیلا وەی دوای خۆی خراپترە حەجاج لە عێراق بوو وتیان بەڕاستی حەجاج ناخۆشی کردووە زوڵم زۆرەکە وتی سەبر گرن واللهی ساڵ بە ساڵ خراپترە ساڵ بە ساڵ خۆزگەم بە پار حتى تلقوا ربكم حتى أجن بپیغمبر صلى الله عليه وسلم حتى أجن بخواي قرو بالا دست سمعت من نبيكم صلى الله عليه وسلم أمام لپیغمبر كتان بيستو أنا سيكون مالك رضاي خواي لبي فەرمی ئەوم لە پێغەمبەر بیستوە صلی اللە علیە وسلم ئەوە لە صحیح ئیمام بوخاری بە ژمارەی 7068 ئیتر چی بڵێن لەمە زیاتر ئەنەس دەفەرمێ هاوڵە گەورەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەیان فەرموو لا تسبوا امراءکم جنێویان پێ مەیەن جنێو مەیەن برا ولا تغشوهم ولا تبغضوهم ڕقتان لێیان نەبێ واتقوا الله واصبروا صبر گرن صبر گرن هەتا کۆتایی صبر گرن وجه الرابع ڕووی چوارەم ئەوەیە أن منع الحقوق والظلم من الحكام إنما هو عقوبة من الله للمحكومين بسبب المعاصي والذنوب ئەوەیە کە دەسەڵاتدارەکەت کە زوڵمن لەکە و حەقەکەت نایەتێ بەهۆی چیەوەیە بەهۆی ئەوەوەیە کە عقوبەی خوایە بۆ مەحکومەکان بۆ خەڵکەکە یعنی تۆ کە بینی دەسەڵاتدارەکە زوڵمت لێیەکا ئەوە عقوبەی خوایە بۆ تۆ بەڵگەمان بۆ ئەمە چییە بۆ ئەوەی کە یعنی بەهۆی گوناح و تاوانەوەی بەڵگەمان بۆ ئەمە خوای گەورە فەرمێ ئەوە لەما ئەصابتكم مصیبة قد أصبتم مثليها قلتم أن هذا قل هو من عند أنفسكم کە تووشی مصیبەتێکە بن دوو هاوشێوەی خۆی. عقوبەتانە درێ و ناڕەحە دەبن ئەڵێن ئەمە چییە خوایە بڵێ بفەرمو ئەوە لە بەهۆی نفسی خۆتانەوە بوو خۆتان خەتای خۆتانە تاوانەکەن خوا عقوبەتانەیە وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم أو پێشتر لە آل عمران آياتي 165 لێرە لە سورەتی شورا ئاەتی سی خی گەورە فەرمی وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم هەرچی مصیبەتێ توش دەبێ بەدەستی خۆت خۆت سەبەبی چونکە خۆت تاوانەکەی خۆت تاوانەکەی بەڵێ ابن عمر رضي الله عنه فەرمی پێغەمبەر صلی الله فەرمی إذا ضن الناس بالدينار والدرهم خەڵک کە هاتن دینار و درهەمیان باوەشیان کرد بە دینار و درهەمە وتبايعوا بالعینە بەیعی عینەیان کرد تۆ دێی بۆ لای من ئەڵێی سیارێکم پێ فرۆشە بە قەرز بە دەفتەرێ من لێیا لە خۆت یەکڕم و بە نەوە وەرەقە نەوە وەرەقە دێم ئێستا تۆ دەفتەرێکی من قەرزاری ئەوە بەیعی عینەیە واتبعوا أذناب البقر هاتن زرعاتیان کرد و وازیان لە خوا هێنا وتركوا الجهاد في سبيل الله وازیان لە جهاد لە پێناوی خوا هێنا أدخل الله عليهم ذلا خوای گەورە زەلیلیەکیان ئەیاتێ لا يرفع يرفعه حتى يراجعوا دينهم هەتا نەگەڕنەوە بۆ دینەکەیان ئەوەش لە مستندی ئیمام ئەحمەد هەتا کۆتایی ئیتر ئەوە قەولی دەیان زانای لەسەرە حەسەنی بەصری فەرمی إن الحجاج عقوبة من الله فلا تستقبلوا عقوبة الله بالسيف حەسەنی بەصری فەرمی حجاج لەسەرتان ئەی ئەهلی عێراق والله عقوبەی خوایە عقوبەی خواش بە شمشێر ڕەت ناکرێتەوە عقوبەی خواش بە شمشێر ڕەت ناکرێتەوە نابێت ڕەدی بیتەوە نابێت ڕەدی کەیتەوە مەنسوری کوڕی ئەبی الئەسوەد دەڵێ پرسیارم لە ئەعمەش کرد وکذلک نولی بعض الظالمین بعضا ئا بەو شێوە خوای گەورە فەرمێ هەندێ لە زاڵمەکەین بەسەر زاڵمەکانەوە بە دەسەڵاتدار پرسیارم لێ کرد ئەوە چییە چیتان بیستوە لەسەر ئەوە فەرموویەتی سمعتم یقولون اذا فسد الناس امر عليهم شرارهم ئەگەر خەڵک خراپ بوون ئەو کاتە خراپترین خەڵکیش حکمیانەکە کەواتە ئەساسەکە لێرە چییە ئەساسەکە لێرە ئەوەیە ئێمە خۆمان چاک بکەین تۆ بە تەقوا و لە خواترسان بگەڕێڕەوە بۆ لای خوا وەکو شێخ ئەلبانیە فەرمی أقيموا دولة الإسلام في قلوبكم تقم لكم على أرضكم تۆرە دەوڵەتی ئیسلام لە دڵی خۆتا جێبەجێ بکە و دابنێ خوای گەورەش بۆ دەخاتە سەر زەویەکە بۆ دەخاتە سەر زەویەکە بەڵێ وەجهی پێنجەم و کۆتایی بخوێنین و کۆتایی بە دەرسی ئەمڕۆ بێنین إن شاء الله أن الخروج على الحاكم بسبب الظلم الدنيوي يقتضي أن مبايعة الحاكم كانت على أمور الدنيا فقط شتێک هەیە کە تۆ بۆچی مەسەرەن ئەم کەسە ئەڵێ ئەمە ئەمیری منە سەرۆکی منە یعنی کە تۆ بەیعەتی ئەدەیتێ باشە لەسەر دنیا ئەیەیتێ یا لەسەر قیامەت یا لەسەر دنیا و قیامەت تۆ ئەگەر بەهۆی ئەو زوڵمی کە بەهۆی زوڵمی دنیاویەوە لێتەکە یەکسەر لی دەرچی کەواتە تۆ لەبەر دنیا بەیعەتت داوەتێ لەبەر دنیا تۆ ئەڵێی تۆ سەرۆکم بە نەک لەبەر قیامەت ئێ ئەمەش خەتەرە حەدیثێکمان هەیە لە صحیح ئیمام بخاری و مسلم لە بخاری بە ژمارەی 2358 و لە مسلمە بە ژمارەی 310 ئەبو هرێرە فەرمی پێغەمبەر صلی الله فەرمی ثلاثة لا ينظر الله إليهم يوم القيامة سێ کەسن خوا سەیریان ناکە ولا يزكيهم تەزکیەیان ناکا پاکیان ناکاتەوە ولهم عذاب أليم سزایەکی بە ئێشیان هەیە لەناو سیانە فەرمێ چی ورجل بايع إمامه لا يبايعه إلا للدنيا یا لدنيا دنیایەکی کەم کەسێک کەسێک هەڵەبژێرێ بە سەرۆکی خۆی بە ئەمیری خۆی هەڵی نابژێرێ ئللا لەبەر چی نەبێ لەبەر دنیا نەبێ فإن أعطاه منها رضي ئەگەر بیاتێ ڕازیە بەخوا پیاوی چاکاکە لەگەڵتم وإن لم يعطه منها سخط ئەگەر نەیاتێ یەکسەر توڕە بێ و بەیعەتەکە ئەشکێنێ ئێمڕۆ خەڵک وای لێ هاتووە برا خوا بمان پارێزێ ئەمڕۆ خەڵک وای لێ هاتووە بۆیە ئیبن العربیە فەرمێ ئیبن عەرەبی نە ئیبن عەرەبی کەسێکی مشریک بووە ئیبن العربی المالکی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ نص في الصبر على الأثرة ئەوە ئەو حەدیثەی پێغەمبەر نص لەسەرەوەی کە سەبر بگەی لەسەر ئەثەرە دەسەڵاتدارانێک پارەت بەرن زوڵمت لێ بکەن و تعظیم العقوبە و عقوبە چەند گەورەیە لمن نەکەث ئە کەسێک ئەو عهد و پەیمانە بشکێنێ لأجل منع العطاء لەبەرەی کە عطاء نایەنێ واتە پارەت نایەنێ بەخشیشت نایەنێ تۆ بێ چی بکەی واز لەوە بێنی شێخی ئیسلام ئیبن تەیمیە قسە ئەکا لەسەری لە معاصرەکان ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێبێ قسە ئەکا ئەو دوو دێڕی ئەو قسەی شێخ عوثەیمینە بووە خوێنمەوە کۆتایی پێێنم فهذا الرجل بايع الإمام لكنه بايع للدنيا ئەمە پیاوێک کە بەیعەتیاوە بەم ئیمامە بەڵام بەس بۆ دنیا بەیعەتی پیاوە نەک بۆ دین ولا لطاعة رب العالمين إن أعطاه من المال وفى. ئەگەر ماڵی باتێ پارەی باتێ ئەڵێ بۆیە پێ دەڵێم مامە بۆی چۆلەکەم بۆ بکوژی ئەمیش بۆیە پێڵە سەرۆک لەبەرێک کە پارەم بیتێ إن أعطاه من المال وفى ئەوە تاو پەیوەستە بم پێیەوە وإن منعه لم يفي منعیشی کرد نە تەواو من لەگەڵ نیم فيكون متبعا لهواه بۆیە ئەم کەسە شوێنی هەوا و ئارەزوی خۆی کەوتووە غير متبع لهداه شوێن هیدایەت نەکەوتووە ئەها ئەو قسەیە چەند مهمە ئەم کەسە متبعی هەوا و ئارەزوی خۆیەتی نەک شوێن کەوتنی هیدایەتی خوا ولا طاعة مولاه و گوێڕایەڵی خواکەشی خۆی نەکردووە بل هو بيعته على الهوى بەیعەتەکەی لەسەر هەوا و ئارەزووە لە کوێ وای وتووە لە شەرحی ریاض الصالحین لە مجلدی چوار لاپەڕەی 395 کەواتە برا خۆشەویستەکانم ئینسانە بێ بزانێ زوڵمت لێیەکەن پارەت نایەنێ گلەیت هەیە تۆ حەقی خۆت بە ئەوەی کە لەسەرتە لەو مافە بیدە و ئەوەشی کە هی ئەوانە ئەبێ بیدەن بە تۆ لە خوای داوا بکە ڕزقی خۆت لە خوا داوا بکە مافی خۆت لە خوا داوا بکە و دواجار بزانە وكذلك نولي بعض الظالمين بعض خوای گەورە فەرمێ ئاوا تۆ زاڵم بی زوڵم لە نەفسی خۆت بکەی مەعسیەت و خراپەکاری و فسق و فجور و تاوان بکەی دەسەڵاتدارەکەشە زوڵمت لێیەکا والحمد لله رب العالمین وبارک الله فیکم احسن الله الیکم خوای گەورە مۆفەقتان کا بۆی کە بە باشی گوێتان گرت داواکەم لە خوا ئیسفادەی لێ بکەین هەمومان و ئەو عاتیفە گەنجێتی کە بەرەو ئاقاری خراپی بردوین وازی لێبێنین سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.